بۆنەکەتم لە جامخانەی بۆنفرۆشێک دۆزیەوە. بەڵام حەیفێ وەکو ئەو جارە خۆش نەبوو. گردنت خۆشی کردبوو. کە بۆنم کرد وەک ئەو جارە سەرخۆش نەبووم. دیارە سەرم سەرینت هۆشی بردبوو. دانەیەک لە هەمان تابلۆی ژوورەکەتم بۆ ژوورەکەم کڕیەوە. کەچی ئێستا وەک ئەوەی تۆ زەردەخەنە لەسەر لێوەکانی نییە. یا چاوی خۆم وەک جاران ژیان نابینێ یا تابلۆکە گیانی نییە. بێدەکەمم کتومت وەک بێدەکەی تۆ ڕازانەوە کەچی هەر خۆش نییە خەوی هێندە دڵ تیایا تەنگە بێ کە ناتوانی تیا بسرەوی. خۆ دیواری ژوورەکەشم وەک ئەوەی تۆ هەر لە ڕەنگی ژوورەکەی تۆ هەڵکێشاوە کەچی ئارامی تیا نییە و هەر دڵتەنگیم بە لێشاوە. لەم ژوورەدا هەر بە تەنیا ئاوێنەکەم کە وەکو ئەوەی تۆ وایە بە کاڵی شێوەتی تیایە. وا تێگەم هەموو پارچە ئاوێنەکان ڕێکەوتبن کە دوو عاشق لەبەر دەمی یەکێکیانا یەک ماچەکەن هەرچی ئاوێنەی دونیایە لای یەکتری باسیەکەن. نا نا خۆ ڕەنگە واش نەبێ ئەگەر وابێ ئەبێ ئاوێنەی گشت ماڵێ ماچەکانی ئەمی تیابێ. ئەوەی سەیرە هەر شوێنێ ئاوێنەی لێ بێ سەیری ئەکەم کەچی تەنیا لە ئاوێنەی ژوورەکەی خۆم بەدیت ئەکەم خوا نەکردە ئەگەر ڕۆژێ ئاوێنەکەم بەر بێتەوە دڵنیام وەک دڵم نییە تۆ هەزار جار بیشکێنی و چابێتەوە. خوا نەکردە گەر ڕۆژێ ئاوێنەکەم بەربێتەوە دڵنیام وەک دڵم نییە تۆ هەزار جار بیشکێنی و چابێتەوە. ئەو کاتەی تر بۆ ئەبەد ئەبێ دڵم بتلێتەوە وێنەی دواهەمین باوەشتم هەرگیز بۆ کۆ نابێتەوە. ئەمەوێ هەم دیسانەوە بتناسم لە سەرەتاوە. ئەمەوێ هەم دیسانەوە بتناسم لە سەرەتاوە. زەمەن تەنیا لە ئەوینی تۆدا جوانە هەتا ماوە. ئەو ئێوارەی ناسیمی ئەم دیسان ئەمەوێتەوە. دڵم سستە و تکاکەم ترپەی ترم ئەوێتەوە. ئەو وشەی کە بۆ یەکەم جار پێم وتی ڕێگەم بدە بیڵێمەوە. ڕێگەم بدە دیسانەوە لە چاوتدا بتوێمەوە. بڕوا بکە یەکەم جارە بێزار نەبم بە دیمەنێکی دووبارە. بڕوا بکە پڕ بە ژیانم ئەمەوێ هەم دیسانەوە پێت بڵێم تۆم خۆشە. ئەو بەهارانەی پێکەوە بەسەرمان برد حەزەکەم هەموو بێنەوە ئەو گوڵانەی لە نێوانمانە هەڵوەرین حەزم وایە بژێنەوە. ئەو بارانانەی کە بارین بەسەرمانا من ئەمەوێ دیسانەوە داکەنەوە ئەو چرکانەی تەمەنمان کە تێپەڕیون داوا بکە لاکەنەوە. یەکەم نامەی کە بۆم نووسیت با دیسان بینووسمەوە بە خەتێکی ناسک و جوان ئەو نامەی کە بە خەیاڵ دەستم پێ کرد تاوەکو گەیشتە گریان. ئەو خەوانەی کە ئەمبینین شەیدای بینینەوەیانم، ئەو شعرانەی بۆمە نووسیت شێتی نووسینەوەیانم. بیری پەنجەکان ئەکەم. ماوەیەکە پەنجەکانم لە تاو دووری پەنجەکانی تۆ نەسرەوتوون، ئەو پەنجانەی کە هێندە سوور بوون نینۆکیان ئەوە و بەر دڵی من کەوتوون. بیری ئەو شەڕانە ئەکەم کەوا بۆ ماوەیەکی کەم لێکی دوورەخستینەوە، بیری ئەو بیرکردنانەی. کە ڕێکی ئەخستینەوە. بیری خەمەکان ئەکەم. ئەو خەمانەی چەند بچووک بوون کەچی دایم بە ئاسانی ئەیگریانی. بیری ئەو ساتە جوانانەی ئەم دوانی. بیری ئەو فرمێسکە ئەکەم. بیری ئەو فرمێسکە ئەکەم کە حەسرانە لە ناو پرچە خاوەکەتا ون بوو ئیتر نەهاتەوە ئێستە بێ فرمێسکە گریم چاوەڕێم سەر بداتەوە چاوەڕێم سەر بداتەوە ئاخۆ کەی بێ سەر باتەوە.